بەردەوامین لەگەڵتانەوە، ئەمجارە تەوەرێکی دیکەی ستۆدیۆمان هەیە. جا لە فستیڤاڵی فیلمی کوردی مۆبایلە فیلمێک هەبوو، کورتە فیلمێک هەبوویش، کورتە فیلمی ماتماتیک بوو کە ئەو ڕۆژە پشکی شێری بەرکەوتبوو، چونکە زۆرترین جار پاڵێورا بۆ بردنەوەی خەڵاتەکان لەنێو فستیڤاڵی فیلمی کوردی مۆبایلە و لە هەمان کاتیشا توانی چوار خەڵات بەرێتەوە کە ئەویش خەڵاتی باشترین کورتە فیلم، خەڵاتی تایبەتی سیتی سینەما و خەڵاتی باشترین ئەکتەری کوڕ و خەڵاتی باشترین مۆنتاژ. جا ئەمڕۆ دەرهێنەری کورتە فیلمی ماتماتیک کە چیرۆکێکی زۆر سەرنجڕاکێشی لەگەڵ خۆیا هەڵگرتبوو کە پێی ئەوتین لە ژیانا یەک هەرگیز یەکسان نییە بە یەک. کاک دەوار کاک دەوار جەلال دەرهێنەری کورتە فیلمی ماتماتیک ئەمڕۆ لەگەڵمانایە و کۆمەڵێک پرسیاری ئاراستە ئەکەین. کاک دەوار پیرۆزە و بەخێربێی بۆ ستۆدیۆی کوردسات مەگەزین. زۆر زۆر سپاس خاتوون، مەمنونم. زۆر زۆر سپاس بۆ کەناڵە جوانەکەی خۆمان، کەناڵی کورسات. زۆر سپاس بۆ تۆش. سپاس بەڕێزی قوربانە. زۆر سپاس. کاک دەوار باسێکی ئەوەمان بۆ بکەی، بیرۆکەی کورتە فیلمی ماتماتیک لە چیەوە دروست بوو؟ چونکە بیرۆکەیەکی سەیر و سەرنجڕاکێش بوو، لە هەمان کاتا یەکسەر هەستی ئەجوڵاندی. ڕاست دەکەی، بیرۆکەی کورتە فلیمی ماتماتیک لەوەوە هاو بمانەوێ و نەمانەوێ چینایەتی زۆر بۆ ئێستا. چیرۆکەکە چیرۆکێکی جیهانیە، بەڵام من هێنام دامڕشت کوردەواریانەیشم تیا کرد، کردم بە چیرۆکێکی کوردەواری. زۆر باشە. ئیشم تیا کرد، هەستمە کرد باز لە ئێستامانەکە، باز لە پێشوومانەکە، هەرچەنە من خۆم تەمەنێکی ئەوە نەم نییە، بەڵام بە دوایە search م کردو گەڕاوم، تقریبا لە ساڵانی ئەوەی کە ئێستا هەیە، لە ساڵانی زووش پێشوو، کاتی قەیرانی دارایی و کاتی گرانیەکە، هەر هەمان بابەت دەبووە. کەواتە بە بۆچوونی تۆ لەم خولەی فێستیڤاڵی فیلمی کوردی مۆبایلە چ شتێک وای لە کورتە فیلمی ماتماتیک کرد کە خۆ دەرهێنەرەکەی وای لە کرد کە سەرکەوتوو بێ؟ بە بۆچوونی تۆ چ لایەنێکی فیلمەکە بوو؟ بەڕای من بۆ تەواوکردنی فیلمێکی باش پێویست نییە یەک لایەن باش بێ. کورتە فیلمی ماتماتیک چیرۆکی زۆر جوان کە قسەی من نییە، قسەی خۆشبەختانە هەموو هونەرمەندانەوەی کاتونە دەرەوە قسەیان کردووە، ئەو هونەرمەندە ئازیزانی کە بینیومانن لەوێ و قسەی هەموو ئەو جمهورەیە کاتومە دەرەوە، هەمووی پڕ بە دڵ دەستخۆشی لێ کردوم، باوەشی پیا کردوم، سپاسی کردوم بۆ چیرۆکە جوانەکە. هەروەها لەگەڵ بیرمان نەچێت لەگەڵم چیرۆکە جوانەیە بەڕاستی ئیشی مۆنتاجی زۆر جوان بۆ کرابوو و کاکە میران کە بەڕاستی لە جاری پێشوشا من هەر لێرەیە باسم کرد، کاکە میران یەکێکە لە گەنجە سەرکەوتوەکان کە توانی بە باشی ڕۆڵێکی باشی تیا بینێ. بیرمان نەچێ کاکە ڕاڤێڵە و مناڵە بچووکە جوانی کە لە تەمسیلی کرد لەویا، زۆر زۆر جوان. یعنی هەموو چەمکەکان وایان کرد کورتە فیلمی ماتماتیک فیلمێ بێ کە بەڕای زۆرینەی بینەران باشترین فیلم بێ و بەڕای لیژنەکەش سوپاس بۆ خوا هەر باشترین فیلم بوو. زۆر باشە، کەواتە با باسێک لەو مناڵانە بکەین کە ئەو ڕۆژەش ئامادەییان هەبوو، کاتێک کە خەڵاتەکان ئەخوێنرانەوە هاواریان ئەکرد ماتماتیک ماتماتیک. بێگومان مناڵەکانیش زۆر بە جوانی ڕۆڵیان گێڕا. پێم بڵێ کاک دەورە، مناڵانی چێ دۆزی بوو ئەو بە جوانی ڕۆڵەکانیان بەرجەستە؟ ڕاستی وەڵای سێ چوار یەکێ لە مناڵەکان تەلەبەی خۆمن، مامۆستای هونەرم من، سیان چوارێکیان تەلەبەی خۆمن. مامۆستا دەوار، کەواتە ئیترە بێ وا بڵێین. وایانم بڵین مامۆستای هونەرمەند، وتم هەرچی ئەڵێن لە خزمەتدانام. سیان چوارێکیان تەلەبەی خۆمن، سیان چوارێکیان برازای خۆمن. ئەی تەمەن درێژ. زۆر زۆر سپاس. سیان چواریشیان ڕەفیقی ئەوانن، وتیان تخوا مامە دەوار با بەشداری بکەن، وتم قەیسیەکە با بەشداری کەن. و ئەکتەرە سەرەکیەکەش خزمی خۆمانە و نزیکی خۆمانە. لە کۆی 10 مناڵ کە چاوپێکەوتنم لەگەڵا کردن و مقابلەم کردن، توانیمان ئەم هەڵبژێرین. زۆر سەرکەوتوانە، سوپاس بەخوا توانی ڕۆڵەکەی بگێڕێ. کاتێک کە سەرەتا من وەکو خۆم وەکو بینەرێک کە سەرەتای فیلمەکەم بینی کە نووسرا ماتماتیک، وتم ئاه برا دوژمنەکەی من، بەس کە چووینە ناو ناوەڕۆکی کورتە فیلمەکەوە یعنی تاو هەموو شتێک سەراوژێر بووە. بالفعل. یعنی وتم بەڕاستی ڕێک وایە، یەک یەکسان نییە بێت. حەزەکەم ئەو چیرۆکە لە بینەران بگەیەنی کە ڕاستی ئێمەش بۆیە ناومان نا ماتماتیک. هەستمان کرا هەم لە trailer ەکەیە هەم لە ناونانی فیلمەکەمانە، وامان ویستم وا لە جمهور کەم کە بەس داڵغەی بۆ لای دەرسی بیرکاری بچێ، بڵێ ئاه دەرسی بیرکاری دەرسێکی ئیزعاجە. بەڵام بالفعل هەر کە تۆ لە ئەوەڵی فیلمەکەەوە کە داخڵە بی، یەکسەر بە کۆمیدیا دەست پێکە، یەکسەر بە کۆمیدیا دەست پێکە ها، یەکسەر بینەر ئاش دەکاتەوە لەگەڵ دەرسی بیرکاریەمانەیە. بەڵام دوایی وا لە مەوزوعەکە ئەکرێ کە بینەر دەرسی داڵغەی لای دەرسی بیرکاری هەر نامێنێ. ڕێکوە ڕێکی منیش وا بوو، خۆشبەختانەی منیش ڕێک بەو شێوەیە بوو، داڵغەم لای بیرکاری نەما. سوپاس بۆ خوا بە پێی ئەوەی کە پێمان گەیشتۆتەوە لەلایەن هونەرمەندانەوە، لەلایەن بینەرانەوە، زۆر دڵخۆش بوون بە فلیمەکە. هەروەها ئەوەی کە باسیش نەکراوە دەرسی بیرکاریە کە ناوەکەیەتی، کە بالفعل من ڕێک ئەوەمەویست. ڕێک تەواو تەواو بە دەروونیان ئیشێ لەسەر دەروونی بینەرەکان کردووە. تاکید. چۆن توانی و ئەو بابەتە مێشکی و فکریە بگۆڕیت بۆ فیلمێک؟ ئەم بیرۆکەیەت لە کوێوە سەری هەڵا و چۆن بۆت دروست بوو؟ هەستەکەم لە مامۆستایەتەکەی خۆتەوە ئەو کاریگەریەو لەسەر دروست بووە. مامۆستایەتەکە کاریگەری زۆر هەیە ڕاستیت بوێ لە نەبوونی خۆمەوە. من سەردەمێک تەلەبەی پەیمانگای هونەرە جوانەکان بووم و ئەمە یەکەم جاریشە لە ڕاگەیان نایڵم زۆر لە ڕاگەیان مقابلم کردووە سەردەمی تەلەبەی پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی بووم مەرحەلەیەک بووم تەنها 1000 دینارم پێ بوو هەزارەکە پێویست بوو دوو پاسی پێ بکەم 500 دیناری ڕۆی 500 دیناریە مایەوە 500 دینارەکە بۆیە لە فێکی ئەو کاتە پەتاتە بوو فەلافلیش نەبوو لە فێکی پەتاتەم پێ خوارد. زۆربەی برادەرەکان هاوڕێ کوڕەکان هاوڕێ کچەکانیان و دەوار دەبا بڕین بۆ بۆ کافتریان با بڕین بۆ مەطعمێم و نانە وەڵا منیشم هەیە بێ زوو بڕۆمەوە ئیتریان و ئەمە تۆ چی یار خەریکی ئیشی تۆ هەر خەریکی ماڵەوەیت ئەم چینایەتیە زۆر بۆ من مشکلە بووم برادەرەکانم هاتن بە سیارەی مۆدێلەوە ئەم چینایەتی هەتا ئێستاش تیام ماوە. ئەتوانی حەزم بڵێی کرد لەسەر ژیانی خۆت بوو. ئەتوانم بڵێم یەکێک ڕەنگدانەوەی لەسەر ژیانی خۆم هەیە توانیم کە باسی ئەم چینایەتیە لەو فلیمەیە بکەم. دەستە خۆش بێت. سوپاس بۆخوا فیلمەکەش هەتا ئێستا سەرکەوتوو بووە و سوپاس بۆخوا کە لە پێنج ڤیستیڤاڵی دەرەکی تا ئێستا وەرگیراوە. ویستم ئەو پرسیارە بەڵێ لێ لە پێنج بکەم. ڤیستیڤاڵی زۆر باش. دەرەکی وەرگیراوە جیهانی لە بەشی پێشبڕکێ شایە بۆ بردنی خەڵات ئینشاءاللە. ان شاء اللە هیوادارین زۆر زۆر خەڵاتی سوپاس زۆر لەوە مەمنون. زیاتر بەرێتەوە. وەڵای تر ئینشاءاللە. کەواتە با باسێک لە پرۆسەی وێنەگرتن و بەرهەمهێنانی فیلمەکە بکەین بە مۆبایل، ئایا ئەمە قورس نەبوو کە چۆن بڵێی سنووردارکردنێک بوو بۆ ئێوەی دەرهێنەر کە بە مۆبایل فیلمەکانتان دروست بکەن؟ ئەکرێ من یەکەم ئەزموونمە نازانم بڵێم قورس بوو یان ئاسان بوو بۆ من قورس بوو چونکە یەکەم ئەزموونە قورس بوو یعنی من ئەگەر بە کامێرێکیش بمکردایە هەر قورسە بوو بە مۆبایلێکیش کردوومە هەر قورسە چونکە خۆم DOP ەکەشم کردووە تەسویر و شتەکە خۆم کردوومە هەر قورس بوو بەشانی من بەتایبەت چونکە ئێمە ئیشەکەمان لە یەک location ەیە لە ژوورێکی سێ بە چوارایە بۆ من زۆر بارگرانێکی قورس بوو لەلایەکەوە ئاگام لە ئیخراجەکە بێ لەلایەکەوە ئاگام لە تەسویرەکە بێ لەلایەکەوە ئاگام لە برازاکانم بێ کە فەوزایەکیان نابوو لە پۆلەکە مناڵەکانی کەشیان لێ یار کردبووم ئا سێ چوار ئامۆزا بەیەکەوە بوو نەرەسیانە کرد کۆبوونەوەیەکی عایلەی خۆمانە. وەڵا ڕاستەکەی ڕۆژە لە فێستیڤاڵەکە شاوە بووم بەڵام زیاتر هانی تۆیانەیە. بەڵێ بەڵێ ئەرێ هاندان وەڵا. بوو بۆ تۆ مامۆستا گیان. بەڵێ بەڵێ زۆر کەواتە سوپاسیان ئەکەم. بێگومان ئێمەش سوپاسیان ئەکەین و هیوادارین لە فیلمەکانی دیکەشتدا بە هەمان شێوە بەکاریان بێنیتەوە چونکە ڕۆڵگێڕانیان زۆر ان شاء اللە ان شاء اللە وەڵا زۆر ان شاء اللە. باش بوون زۆر لێیان ڕازی بووم من. ئێ ئەوە جێگەی دڵخۆشیە. کەواتە کاک دەوار با باسێک لەوە گیان. بکەین پێت وایە فێستیڤاڵی فیلمی کوردی مۆبایل ببێتە سەکۆیەک بۆ گەنجان چونکە وەک ئەزانی ئەمە ئەبێتە هۆکاری ئەوەی کە تێچووی بە تێچوویەکی زۆر کەم بەڵام فیلمێک بەرهەم بهێنیت و وە بێگومان ئەمە ئەبێتە هەنگاوێکی زۆر باش بۆ گەنجان بۆ ئەوەی کە هانیان بەن فیلمی دیکە بەرهەم بهێنن و لە ڕێگەی مۆبایلەکەیانەوە ئەم فیلمە بەرهەم بێنن کە تێچوویەکی کەم و وە لەوانەشە ئەکتەرەکانی کەمتریش بێت. وەڵا تاکید ئێمە سوپاسێکی زۆر زۆر تایبەتمان هەیە بۆ ڤین فاوندەیشن کە بەردەوام support ی ئەم جۆرە ئیشانە ئەکا ئەمە خولی دووەمی بوو هیوادارین بەردەوامی پێبین هەرچەند لاڤەخان خۆیەتی بەردەوامی پێین هیوادارین ئینشاءاللە بەردەوامی ئەبێ بەڵام زۆر support کردنێکی باشە وە سوپاسی کورساتی ژەکەین کە بەردەوام سپۆنسەری ئەم جۆرە فیستیڤاڵانەیە بەڕای من کە لە یەک دوو کەناڵی کەشام قسەیم کردووە ئەگەر هونەرمەندی بە ئەزموون بەشداری خولی سێم و خولی چوارەم بکەن دەستگیرۆیەکی زۆر باشە بۆ گەنجان من تەنانەت وابزانمەوە ڕۆژە لەگەڵ هەر کورساتا بوو قسەم کرد وتم پیرەکەیان منم ئەم ڤیستیڤاڵە یعنی من حەزەکەم بۆ منە قیچەکە با دوو هونەرمەندی بە ئەزمون ئیشی مۆبایلیانە بێ چ کێشەیەکە بێ چەندی هونەرمەندی بە توانای جیانیمانەیە کە ئیشیان بە مۆبایل کردووە قەیچێکە با support کردنێ بێ بۆ من نەڵێم وەڵ کاکە من ئەم فلیم ئەم ڤیستیڤاڵە بەس بۆ کراوە کە یەکێ یەکەم کارێتی و کێ دووەم کارێتی و بۆ گەنجەکانە با دوو هونەرمەندی بە ئەزموون ئیش کا بەیەکەوە بین بۆ نمونە من لەوانەیە بەرکەوتنم نەبێت لەگەڵ هونەرمەندە بە ئەزموونەکەی بەڵام بە بۆنەی ڤیستیڤاڵەکەەوە من بەرکەوتنم هەبێت لەگەڵ یانە ئەبین بە برادەر من ئیسفادەیان لێکم گەنجەکانی کە ئیسفادەیان لێکا لەوانەیە زۆر زۆر ڤیستیڤاڵەکە بەرەو پێشەوە بەرێ. ئێمەش هیوادارین زۆر زیاتر لەوە زیاتر بەرەو پێشەوە بڕوات ئەوەی کە جێگەی دڵخۆشیە تۆ زۆر بە ئەمەلیت وە بە دڵخۆشێکی زۆرەوە ئەمڕۆ هاتوویت لە بەرنامەی کوردستان مەگەزینە لەگەڵمانە بەردەوام لەگەڵمانە بوویت و هیوادارین بەردەوام بیت و هەمیشە بەرهەمی زۆر جوانت هەبێت. بردنی ئەم خەڵاتانە چوار خەڵات بۆ یەکەم کارم و پاڵێوراو بۆ شەش خەڵات بەڕاستی لەسەر شانی من تۆزێک گرانە بێ ناتوانم هەروە وازی لێ بێنم هەرچەند ئەمە یەکەم کارم بوو ئیشاڵا بەردەوامی پێین و و هەنێ فیستیڤاڵی تریش لە پێشمانە لە سلێمانی ئینشاڵا بۆ وانیشمان ناردووە بە هیواین وەرگیرێ و خەڵاتیش لەوێ بەرین ئینشاڵا سەرکەوتوو بن زۆر زۆر سپاس بۆ تۆ کاک دەوار عەزێتمانان دەستی کەناڵی کورساتیش خۆش بێ دووبارە زۆر زۆر سپاس زۆر سپاس بۆ تۆش بەڕێزی ممنونم.